ئەوە بیل گێتس شتەکی جوانی هەیە لەسەر ئەو بابەتەی دەڵێ نەکەی هەرگیز خۆت بەراورد بکەی بە کەس لەبەرەوەی ئەو کاتی خۆت بەراورد دەکەی بە کەسێک ئیهانەی خۆت دەکەی لەبەر چ لەبەرەوەی تو دەبینی تۆپی دەبینیەوە لەو بوارێک کە خۆتی پێ بەراورد دەکەیت چکە لەگە کەسێکی فاشی خۆت بەراورد ناکە ینی کەسە سەرکەوتوەکە کە خۆت بەراورد دەکەی لێرە ئەو مقاڕنەیە سەقەتە لەبەر چ؟ لەبەرئەوەی وەکی گوتنی قسەکی جوانت کرد مامۆستا گوتت ئەو بارودۆخەی ئەو پێی تێپەڕ بووە جیاوازە لەگەڵ ئەو بارودۆخەی تو کە پێی زۆر زۆر جیاوازە جیاوازە کەواتە چ بکەین لەو لەو بەراورد یعنی چۆن خۆمان بەراورد بکەین دەڵێ ئەگەر هەر خۆت بەراورد دەکەی خۆت بەراورد بکە بە خۆتی ڕابردوو بزانە کۆمەڵە شتەکەت بەدەستی نایە لێرە دڵت خۆش دەبی ئۆتۆماتیکی دەچیوە سەر ئەوەی کە ئەو کۆمەڵە شتەی بەدەستت هینایە دڵت خۆش دەکاتن یعنی پێشتر ئەو شتانەت نەبووە پێشتر شەهادەت نەبووە ئێستا شەهادەشی بەرزت هەیە پێشتر سیارەت نەبوو ئێستا سیارەت یعنی مرۆڤ خۆی لەگە خۆی بەراورد بە ڕابردووی خۆی کە گەیشتە چ ئاستێکی بەدڵنیایی لێرە ئەو ئەو بەراوردە بەراوردێکی ڕاستەقینەیە و حەق پەیوەندی بە ژیانی خۆشت هەیە ئەوی دی پەیوەندی بە ژیانی خۆت نییە لەبەرئەوەی دەبی ئەسڵەن دەبتە شانازی لە بۆ خۆت طبعا مرێتە سەیری ڕابردووی خۆت دەکەی کە تەماشا دەکەی چ مەراحیلێکت بڕیە چ قۆناغێکت بڕیە لە کوێ هاتی هەستی شانازی بە خۆبوون لە خۆت دروست دەکەی بالضبط منافەسەش بێ منافەسەی خۆت بکەی ئەوە باشترین حال منافەسەی کەسێکی کە بکەی ئەگەر ناوی لێ بنێن ڕکەبەرایەتی وەلو ئەو قسەیە ڕەنگە تۆزێک توند بێ بە ناوی لێ بنێن منافەسە منافەسەی خۆت بکە ئێستا لەگەڵ ڕابردووت، لەگەڵ ڕۆژێک پێشتر، لەگەڵ داهاتووت چۆن وا بکەی کە باشتر بی. بەو شێوەیە ڕۆژ بە ڕۆژ خۆت بەراورد بکەی بۆی باشتر بی و دەفتەرێکیشت هەبێ لە هەمان کاتدا. مەسەلەن تۆ با بڵێین ڕابردوو چۆن بووی و ئیستیفادەش لە هەڵەکانی خۆت بکەی. پێشدا ڕەنگە کۆمەڵێک هەڵەت کردبێ، با ناوی لێ نەنێین هەڵە، بۆ هەڵەش ئیعتیادیە ئینسان جاری وایە لە هەڵەیەوە فێری شت دەبێ. خۆت بەراورد کە کاتی خۆی لەبەر چی ئەو هەڵە. ئێمە باسی ڕابردوومان کرد. ڕابردوو شتێکی ئیعتیادیە بەڵام ڕابردوو وەکو زیارەتێک بێ بە تەسەوری من ڕابردوو ئیعتیادیە چونکە ئینسان بەشێکە لە ژیانی تۆ. مەسەلەن وەکو زیارەتێک تۆ دەتوانی وەکو فکر زیارەتێکی ڕابردووی خۆت بکەی بزانە چیت کردووە وەکو لەوحەیەک بینوسی بڵێ وام کردووە وام کردووە وام کردووە بەراوردی بکەی بۆ ئەوەی باشتر بی بۆ ئەوەی لە داهاتوو بە مەرجێک پلانیشت هەبێ بۆ ئەوەی لە داهاتوو بتوانی باشتر بی.